بەشێکی تەندروستی پەیوەندی بە شێوازی بەکارهێنانی دەرمانەوە دەرمان بەڵێ. ئێمە چۆن بتوانین لە ڕێگەی پزیشکەکانمانەوە بە پێی ڕەچەتەی ئەوان ئەو دەرمانانەی کە ئێستا لە دەرمانخانەکانا هەیە ئێمە بەکاری بێنین؟ بەداخەوە من یەک پرسیارن لێرەوە دروست دەکەم بۆ دەرمانخانەکانی ئێمە هەمیشە دەرگایان بواڵایە لە مناڵێکەوە تا گەورەیەک هەر دەرمانێکی بوێ توانێ بیکڕێ بەڵام لە وڵاتانی ئەوروپا تۆ بە پێی ڕەچەتەی پزیشک نەبێت هیچ دەرمانێ بە تۆ نافرۆشن. وایە هەنێ دەرمان کە هەر زۆر زۆر هێڵی سوور ئێستا زۆرینەی گەنجەکانمان ئەبینین بە کیسە لە گیرفانیانایە ئەم کیسانەی کە ئەیکەنە ناو پەرداخی ئاوە وەڵا تۆزێ ئازاری هەیە ئەیخوات ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە یاخود لە نێو فێنککەرەوەکە یان سەلاجەکەی ماڵەوەیە سێ چوار شروب دانراوە سێ چوار پارچە حەب دانراوە هەر یەکێ ئازارێکی هەبوو حەپێک هەڵڵا با تۆزێ واقع بین لەگەڵ بینەرەکانمانا ئەمە تەندروستە؟ هەنێ جار بەسەریشە چێ هەر وازی لێ ناهێنن. هەر وازی لێ نایەنن. کەواتە لە مناڵ و لە گەورە و لە هەموومان چۆن هۆشیاریمان هەبێ کە بزانین دەرمان بەکار بێنین ئەمە چونکە پێویستی بەوەیە کە لە ڕێگەی زانستی تەندروستیەوە ئەمە پشتڕاست بکرێتەوە ئایا ئێمەی هاوڵاتیان چەند گرنگە بە پێی ڕێنمایانی پزیشک بە پێی ڕەچەتەی پزیشک دەرمان بەکار بێنین و هەتا پێویستیش نەبێت پێویست ناکات دەرمان بەکار بێنین بۆی زیاتر زانیاریمان دەست کەوێ و بە شێوازێکی زانستی وەڵامی ئەم پرسیارانەمان بدرێتەوە. ئێستا زۆر بەڕێز خاتوو هانا ڕەفیق وەکو پزیشکی دەرمانساز لێرە ئامادەیە گەر بفەرموویت. بەخێر بێی. بەیانیت باش دکتۆر هانا. بەیانی باش بەخێر بێیت بەخێر بێیت بەخێر بێیت سەرچاو بەخێر بێی خاتوون فەرموو. بەخێر بێیت دکتۆرە بەخێر بێیت. کۆمەڵە پرسیارم کرد جۆ لێم بوو لێوە. ئێمە وەکو هاوڵاتی دەرمان بۆ چارەسەرە بەڵام زۆر جار ئێوەی پزیشکی بەڕێز ئەڵێن هەتا پێویست نەبێ دەرمان بەکار مێنە. چەند گرنگە ئێمە هەر گرفتێکی تەندروستیمان هەیە بە پێی ڕەچەتەی پزیشک نەبێ دەرمان بەکار نەێنین. سەرەتا ڕۆڵی پزیشکی دەرمانساز زۆر گرنگە کە گوێی لێ بگیرێ کاتێک ئەچیتە دەرمانخانە و گوێ لە ڕێنمایەکانی بگریت کە ئەم دەرمانە چۆن بەکارێنیت، لە چ کاتێکە پێویستە وازی لێ بێنیت، تا چەندێک بەکاری بێنی. بەڵام بەداخەوە خەڵکی ئێمە زۆر گرنگی بەو بابەتە نایەن. کاتێک کە دەرمانەکەم بۆی باس دەکەی ئەڵێ ئەیبەمە بۆ لای دکتۆرەکە یان ئەڵێ خۆم چەند ساڵە بەکاری ئەهێنم پێویست ناکات ئەو شتە بە یانی پێم بڵێیت زانیاریەکانم پێ بڵێی. زۆر حاڵەت هەبووە کە پزیشکی دەرمانساز دیاری کردووە کە ئەو شتە غەڵەت بووە. بۆ نموونە نەخۆشمان هەبووە ئێمە بە زۆر پرسیارمان لێ کردوە کە حەبی غودە بەکارێنێ چۆن بەکاری ئەهێنی هەر توڕەش بوە وتویەتی من خۆم ساڵێکە بەکارێنم ئەزانم چۆن بەکارێنم یانی بەڵام ئەوەیە ئەم حەبە عیلاجم ناکا غودەکەم ڕێک نییە لەوەتی هەر بەکاریشێنم کاتێ پێڵێ ئەڵێ شەوان بەکاری ئەهێنم خۆی لە کاتێک خۆی وا باشترە بەیانیان بێت و شەوانیش پێش خەوتن یەکسەر بەکاری هێنێ لە کاتێکا پێویستە تۆ چوار کاژمێر پێش خەوتن هیچ خۆراکێکە نەخواردبێت. ئەمە بۆ دەرمانی غوددە. بۆ دەرمانی غوددە کە ساڵێکە بەکارێنی و بە شێوازێکی هەڵە و کاتێک پێشی ئەڵێی کە چۆن بەکارێنی ئەڵێ خۆم بەکارێنم دکتۆرەکەم پێی وتوم ساڵێکە لەسەریم. ئەی هاوار. بۆیە گرنگە کە گوێ لە پزیشکی دەرمانساز بگریت ڕاستە تۆ عیلاجەکە بەیتەوە بۆ لای دکتۆر بەڵام گرنگیشە کە تۆ گوێ لە ڕێنمایەکان بگری کە چۆن ئەم دەرمانە بەکار ئەهێنی ڕێنمایەکان چیە کە تۆ کاتەکەی ئەگۆڕی ئایا پێویست ئەکات چی بکەی کە تۆ لە خۆتەوە کاتەکەیت گۆڕیوە ئەبێت ڕێنمایی کەسێک وەربگری کە چۆن ئەم دەرمانە بەکار دکتۆر هانا ئێستا لە پێشەکیەکەیا سەرکۆ باسی بابەتێکی زۆر زۆر زەقی کرد لە لای خۆمان خۆ دەرمان کردن و خۆ چارەسەر کردن ئەمە لە لای ئێمە زۆر باوە هەتاکو کێشەیەکمان ئەبێ خۆمان دەسەکەین بە چارەسەرکردنی هەنێک جار کێشەکەشمان زۆر زۆر پێویستی بە پزیشکە بەڵام خۆمان ڕاستەوخۆ سەردانی پزیشک ناکەین و ئەچینە لای دەرمانخانەکان لەوێ دەرمان خۆمان بۆ خۆمانی دیاری ئەکەین هەنێک جار ڕاوێژێکیش وەرەگرین جا بەڕێزت لەسەر ئا ئەم بابەتە زانیاری زیاترمان پێشکەش بکەی ئا ئەمە چی دروست ئەکا یا چی لێ ئەکەوێتەوە؟ بەراستی خۆزگە هەر ئەو بابەتە بوایە کە خۆی عیلاج بۆ خۆی بەکار بێنێ چاولێکەری هەیە ئەڵێ ئەو کەسە ئەو عیلاجەی بەکار هێناوە باش بوە پێی بیەن بە منیش بێ ئەوەی یەعنی کێ ئەڵێ هەر ئەو دەرمانە بۆ تۆ گونجاوە ئێمە هەر نەخۆشیەکەتان یەکێ بێ. هەر بۆی نابێت بەیەکەوە یەعنی تۆ حاڵەتێکی جیات هەیە نەخۆشیەکەت لەوانەیە هەر پێویست بە عیلاجیش ناکا بۆ نمونە نەخۆشمان هەبووە مناڵەکەی هێناوە دەموچاوی دیار بووە کە moon face بووە حاڵەتێکە کە گوپی بەو شێوازەیە و لە ئاسایی دەرئەچێت هەستمان پێ کرد کە پێمان وتی مناڵەکەم خواردنی دەست پێ کردووە قەڵەو بووە کە قەڵەوەکەی ئاسایی نەبووە. پێمان وتوە کە چ شتێک بەکار ئەهێنی وتیەتی هیچ بەس مەڵحەمێک بەکارێنم براژنەکەم بۆ مناڵەکەی بەکاریێناوە ئیتر یاوێتی بەمنیش منیش هەر ئەوەتا دوسێ مانگە بەکارێنم زۆر باش بۆ پێی کاتێک سەیرەکەین ئەم دەرمانە دەرمانی ستیرۆیدە لە دوو هەفتە زیاتر نابێ بەکار بێت و ئەو کەسەشی کە یاوێتی پێی پێی نەوتوە و ئەم دوو مانگە بە بەردەوامی بەکارێنێ وەکو شێدارکەرەوەیەک یانی ئەو مناڵە ڕەوانەی پزیشکی پسپۆڕمان کرد، چارەسەری وەرگرت، ئەگەر بهاتایەت و بەردەوام بوایە لەسەری، گەشەی مێشکی دوا ئەکەوت، کورتە باڵا دەرئەچوو، بۆیە زۆر گرنگە نەک بۆ خۆشت بۆ مناڵەکەشت گوێ لە ڕێنمایەکانی پزیشکی دەرمانساز جا ئانتیبایۆتیک چەند بۆ مناڵ بەکارئەهێنین؟ هەر زۆر، بەتایبەتی شروبی شلکەکە. باشە بێینە سەر ئەوەی کە بابەتی گرنگێ هۆشیاریە. چەند گرنگە ئێمە بەر لەوەی هەر دەرمانێک بەکار بێنین هۆشیار بین بەرامبەر ئێوەی پزیشکی بەڕێزی دەرمانساز هەمیشە ئەو کەسانەشی کە لە نێو دەرمان خانەکانە یان ئەو سەیدەلیانەی کە دەرمان ئەیەن بێمە هۆشیاری تەواو بدرێ بەو کەسە بۆ نمونە شروبێکە حەپێکە دەرمانێکە کاتەکانی بۆ دیاری بکرێ ئەگەر کەسێکە نەیزانی بۆی بنوسرێ خۆ ئەمەش ئەکرێ زۆر کات بۆیە نوسرێ وە ماوەی دەرمان. دکتۆرە چەند گرنگە یانی بۆ نمونە تۆ دەرمانێک ئەی بە کەسێک پزیشکەکەی پێی وتووە بۆ ماوەی دوو هەفتە بەکاری بێنە ئەم حەست دەکا لە هەفتەی یەکەما چاک بووە نیوەی دەرمانەکەی ماوە ئایا هەڵگرتنی ئەم دەرمانە قەینا با لە سەلاجەشا بێ باشە یاخود ئیتر تۆ لە کوێ پێویست نەما بەکاری مەهێنە. سەرەتا با جوابی ئەو پرسیارانەت بەمەوە کە هۆشیاری چەنە گرنگە. خۆشبەختانە ئێستا دەرمانخانە لە زۆربەی شوێنەکانا بەردەستە. لە نزیک ماڵەکانا، لە بازاڕە، لە زۆربەی شوێنەکانا هەیە، قەیچێکە بۆ ڕاوێژێک سەردانی بکەی، مەرج نییە تۆ بچی دەرمان بکڕیت، بەڵام ڕاوێژێ بکە، یاخود پەیجی دەرمانخانەکان هەیە لەلایەن پزیشکی دەرمانسازەوە بەڕێوەبرێ، قەیچێکە پرسیارێ بکە کە پێش ئەوی دەرمانێ بەکار بێنیت یان حاڵەتێکت هەیە ڕاوێژێ بکە. وە هەروەها دەرمان. وا باشترە بە تایبەت دژە بەکتریاکان بۆ ماوەیەکی دیاریکراوە یان قەترە، قەترەی لوت، قەترەی چاو ئەمانەش هەر بۆ ماوەیەکی دیاریکراوە. وا باشترە عیلاجیش ئەوەندە بەکاربێنی کە پێویستت پێیەتی ئەوەی کە ئەمێنێتەوە بەکاری نەهێنی دوای ئەوە. چونکە هەنێ جار خەڵک هەیە پێشنیازی ئەکا بۆ کەسێکی نزیکی یان جارێک تر توشی حاڵەتێک ئەبێ وا ئەزانێ هەمان حاڵەت و ئەو دەرمانە بەکارێنێ لە کاتێکا پێویستی پێی نیە. بۆیە زۆر گرنگە ڕاوێژ بکەن. باشە پێم وابێ لە ماڵی زۆربەمانا ئەها عەلاگەیەک هەیە ئەو دەرمانانەی ئەمێنێتەوە لەو عەلاگەیە ئەیکەنە عەلاگەکەوە ئەوە هیچ دەرگای سەلاجەکانمان شروبەکانی تیا هەڵەگرین حەب و ئەوانە ئەکەینە ئەو عەلاگەیەوە ئەم عەلاگەیە بێگومان لەوانەیە لە ڕووی زانستی دەرمانسازیەوە ڕێگەیەکی باش نەبێ بۆ هەڵگرتنی دەرمانەکان. هەر نەک ڕێگەیەکی باش نییە هەوڵبەین تەنها ئەو دەرمانانەمان هەبێت کە زەرورن بۆ نمونە عیلاجێکی سووتانی پێستە، عیلاجێکی ئازارە، عیلاجێکی ڕشانەوەی ئەو شتانەی کە پێویستمان پێیەتی. بەڵام هەیە دژە بەکتریای هەیە بە عەلاگە لە ماڵەکەیەتی نازانم یانی دژە بەکتریا بۆ ئەو هەمووەت هەیە. هەیە عیلاجێکی بەکار هاناوە 300 چوار ساڵ پێش ئێستا دکتۆر بۆی نووسیوە هەر هەڵیگرتووە ئەڵێ با هەر هەم بێ. بەڕاستی ئەمە زۆر غەڵەتە هەوڵبەین تەنها ئەو شتانەی سەرەتایین و پێویستن لە ماڵا هەبێت. ئێستا بۆ نموونە شروب هەندێک جار ها لەسەر کەوانتەرەکە دای ئەنین ئەڵێن با لەبەر چاومانا بێت لە کاتی خۆیا بیخۆم بەڵام زۆر جار ئا ئەمە پەردەکە لادراوە خۆرەکە لێیە بە تایبەت هەڵگرتنی شروب ئەبێ چۆن بێت؟ وا باشترە لە سەلاجە هەڵبگیرێت و کاتی دیاریکراوی بۆ دابنێیت لەو ڕۆژەی کە شروبەکە هەڵەبچڕیت بۆ نمونە ئەوانەی گیراون پێنج تا حەوت ڕۆژ بەکارئێنرێ بەروارەکەی لەسەر بنوسی کە لە چ ڕۆژێکا هەڵبچڕیوە لە دوای ئەوەی کە پێنج بۆ حەوت ڕۆژەکە تەواو بوو پێویستە فڕێی بەی. هەنێ عیلاجمان هەیە هەر نابێت لە دەروی سەلاجەیا هەڵبگیرێن وەکو دەرمانی شەکرە، دەرزی شەکرە، دەرزی ئینسولین، دەرزی گەشە ئەوانەی کە هۆرمۆنی گەشەن وا باشترە کە هەر لە سەلاجەیا بن بە هیچ شێوازێک نابێت گەرم بن چونکە ئەبێتە هۆی خراپبوونی و لە کاتی بەکارهێنانیشا هیچ ئیسفادەیەکی لێ ناکەی تەنها کات بە فیڕۆدان و پارە بە فیڕۆدانە. باشە دکتۆرە لە پێشەکیەکەشا باسی بابەتێکی زۆر گرنگم کرد زۆر جار ئەگەر ئەمە بۆ نمونە چاودێری هەبێ ئیتر هاوڵاتیش ئەتوانێ پابەند بێ بەم بڕیارانەوە یانی بۆ نمونە لە وڵاتانی ئەوروپا لەوانەیە بەڕێزت خۆشت باش بزانی لە هیچ دەرمانخانەیە بە پێی ڕەچەتەی پزیشک بێ دەرمانت نایەنێ بەڵام بەداخەوە ئێرە وەکو خۆ ئاماژەو پێکرد هەموو دەرمانخانەکان لەسەر لای ماڵەکەمانەوە هەیە. زۆر کەس ئەچێ ئەوەی کە ئێستا زۆر زۆر سەری کردۆتە ناو ئەم بابەتەوە دەرمانی خەوە، ئازار شکێنەکانە، کۆمەڵێ بابەتی کەیە کە ئەمانە لەوانەیە زۆر زۆر بەکارهێنانی ئیدمانە بی موتمینە بی لەسەری بەڕاستی وەز کۆمەڵێ گرفتی کەو بۆ بەجێ ئەڵێ خۆشتان بەڕێزتان وەکو زانستی تەندروستی ئەم دەرمانە چەنە بۆ چارەسەرە خۆی مادەی کیمیاییە لەوانەیە دوایی لێکەوتەی خراپی هەبێ ئایا ئەم پێدانی دەرمانانە بە هاوڵاتیان گرفت نابێت؟ یاخود هاوڵاتیان چەند گرنگە واز لەو دەرمانانە بێنن؟ بێگومان زۆر زۆر گرنگە کە وازی لێ بێنن و پێویستیشە بە ڕەچەتە بدرێ، بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمە ڕەچەتەمان نییە هەنێ دەرمان، بۆ نموونە دژە بەکتریاکان یاخود دەرمانی نەخۆشیە درێژخایەنەکان، زەخت، شەکرە، ڕەبوو، ئەوانە وا باشترە هەر بە ڕەچەتە بدرێن، بەڵام لای ئێمە بەداخەوە هەر وا بەکارئەهێنرێن، یانی نەخۆشمان هەیە کە هاتووە حەپی زەختی بردووە، پرسیاری کردووە وتێتی ئەم زەختە باشە ئەم عیلاجی زەختە، پێمان وتووە دکتۆرەکەت ئەمەی بۆ نووسیوی یان چی وا گومانت لەم دەرمانە هەیە؟ وتێتی نا نەخێر ماوەیەکە دوسێ ڕۆژە فەحسەکەم زەختم بەرزە، ڕەفیقێکم زەختی هەیە عیلاجەکەی خۆی یاوە پێم زۆر پێی باشم هاتووم کڕیومەتەوە لەسەری تر ئەمە دووەم جارمە یەعنی ئەو شتە هەیە کە خەڵک هۆشیاری نییە. و ئەگەر ئەو شتانە بە ڕەچەتە بێت زۆر زۆر باشترە کە خەڵکی ئەگەر بشیەوێت ناتوانێت دەستی بکەوێت یانی بۆ نمونە ئەگەر تۆ لە دەرمانخانەیەکا نەیەیتێ بچێتە دەرمانخانەیەکی تر هەر وەری ئەگرێ بۆیە زۆر گرنگە ئەگەر بە ڕەچەتەش نەبێ خەڵک هەر خۆی هۆشیار بێتەوە بتوانێت کە زانیاری هەیە لە هەموو سایتەکانا هەیە لە social media هەیە کە چ دەرمانێک پێویست ئەکات هۆشیاری لەسەر هەبێ بە ڕەچەتە نەبێ یان پێویستی بە پزیشک بێ وەری بگرێ چ دەرمانێکیش پێویست ناکا. تخوا وەڵامێکی ئەمەشمان بەرەوە من زۆرێک لە برادەرەکانم بەڕاستی من چەندینیان ئەمەم پێ بینیون یان خەڵکی عامیش هەنێ ئەم کیسە بچوکە هەیە نازانم چی بڵێم بەڵێ لە شوێ هەر شوێنێک پەرداخێ ئاو بدۆزێتەوەی ئەمەی تێکات و ئەڵێ ڕاستە لەوانەیە لە دوای کاژمێرێک ڕێک جەستە و ئازاری تیا نامێنێ دکتۆرە بە پێی زانستی تەندروستی ئەمە تەندروستە؟ ئەم بەکارهێنانە؟ بە هیچ شێوازێک تەندروست نییە. بێگومان خۆی تەندروست نییە و بەو شێوازەشی کە خەڵکی ئێمە بەکاریێنێ، نەخۆشمان هەیە ڕۆژانە بە بەردەوامی سێ فەوار بەکارەهێنێ. لەبەر ئەوەی کە ئازارێکی زۆری هەیە و بۆ نموونە ئەڵێت ناتوانم وازی لێ بێنم، بە هیچ شتێک چارەسەر نابم بەس بەوە. بێگومان ئەوە خۆی وەکوو جۆرێکە لە ئالوودەبوون کە وازانێ هەر بەو عیلاجە چارەسەر ئەبێت. بەڵام خۆی وا باشترە کە ئەو فەوارە لە خوار تەمەنی 15 ساڵەوە بەکار نەیە، ئەو کەسانی کێشەی گورچیلەیان هەیە، کێشەی جگەریان هەیە نابێ بەکاری بێنن، ئەو کەسانی زەختیان هەیە بە هەمان شێوە، بەڵام بەداخەوە لێرە وەکو نوقڵی لێهاتووە هەر کەسێک کە بینی لە گیرفانیایەتی هەروا ئەکات یەک تۆز ئازارێکی هەبێت بەکاری هێنێ، بێگومان بەڕاستی پێویست ناکا هەموو جۆرە ئازارێک عیلاج وەربگریت، مەگەر عیلاجێک بەکار بێنی لە کاتێکا کە ئازارەکە و زۆر زیادە یانی کە ناتوانین بەڵام خەڵکی ئێمە یەک تۆز ئازارێکی هەبێ یەک تۆز سەرمای بێ یەکسەر ئەیەوێ عیلاج وەرگرێ یانی خەڵکمان هەیە یەتە دەرمانخانەکانەوە یەک تۆز سەرمای بۆ ئەڵێ بێ تۆ عیلاجم بەیتێ لە کاتێ پێی ئەڵێی تۆ پێویستە پێنی ئەڵێ بەخوا من دکتۆر هەر وا ڕاهاتوم تۆ عیلاجم بەرێ ئاوا نەبێ من چانابم بە جدی وا باشترێکە کە خەڵکی هۆشیار بێتەوە و واز لەوە بێنێ کە بچێتە دەرمانخانە و بە عەلاگە عیلاج بکڕێ. ئەی چەند پێویستمان بەو هۆشیاریەیە. جا دکتۆر هانا هەر لە قسەکانت باسی بۆ نمونە نەخۆشی بەرزی پەستانی خوێنت کرد، ئێمە زۆر جار کاتێک ئەچینە لای پزیشکەکان لە کەسەکە ئەپرسێ بەرزی پەستانی خوێنت هەیە دەرمانی تر بەکارەهێنی بۆ نەخۆشی تر کاتێک بۆ ئەوەیە کە دەرمانێک بۆ تۆ ئەنوسێ بزانە لەگەڵ ئەوەیا کارلێک ئەکا یا نا. ئا ئەم کارلێکی دەرمانەکان لە ناو یەکترە ئەگەر باسی کەی وە کام یەک لە نەخۆشیەکان زۆر هەستیارە تۆ ئەبێ ڕاوێژێک وەربگریت یان بە پزیشکەکەت بڵێی بڵێی ئەم گرفتەم هەیە بە پێی ئەوە دەرمانی ترم بۆ بنوسە. بێگومان وا باشترێکە هەموو نەخۆشێک کە سەردانی پزیشک ئەکا ئەگەر نەخۆشی درێژخایەنی هەبێت و عیلاج بەکار بێنێت یان بەکاری نێنێت پێویستە پزیشکەکە ئاگادار بکاتەوە ئەمە خاڵی یەکەم. هەموو نەخۆشێکی درێژخایەن بە نەخۆشیە دەروونیەکانیشەوە وایە؟ وا باشتر بەڵێ هەر پێی بوترێت و ئەو نەخۆشانەشی کە هەستیاریان بەرامبەر دەرمانێکی تایبەت هەیە بۆ نمونە ئەمۆکسلین یاخود دژە بەکتریایەک تر پێویستە وا باشترە ئەو جۆرە شتانە بکرێ بە کارتێک بەردەوام پێیان بێت و پیشانی پزیشکی بەن کە بڵێن ئێمە هەستیاریمان بەم دەرمانە هەیە یان کە سەردانی دەرمانخانەکان ئەکەن بڵێن هەستیاریمان بەم دەرمانە هەیە. زۆر زۆر گرنگە کە پزیشکی لێ ئاگادار بکرێتەوە وە زۆر گرنگیشە کە کاتێک ئەچیت دەرمان ئەکڕی تەنانەت ئەگەر دەرمانێکی ئازارشکێنیش بێ لە دەرمانخانەکان ئاگاداری بکەیتەوە بڵێی من بۆ نمونە لە ماڵەوە ئەم عیلاجەم هەیە لەگەڵیا لەبەرئەوەی هەندێ دەرمانمان هەیە کارلێک لەگەڵ یەکا ئەکەن بۆ نمونە دوو دژە بەکتریامان هەیە isotretinoin مان هەیە doxycycline مان هەیە هەردووکیان بۆ کێشەی زیپکە و کێشەکانی پێست بەکارئەهێنرێن. ئەگەر بێت و کەسێک هەردووکی بەیەکەوە بەکاربێنێت بڵێ باشتر ئیسفادەی لێ ئەکەم زووتر چاک ئەبمەوە، یەکێک لە هەرە ئەگەرەکان تووشبوونە بە کوێری و لەدەستدانی بیناییە بۆ هەتا هەتایە. کە هەرچەندە. کام یەک لە دەرمانەکانن ناویان دووبارە بکەیت؟ دۆکسیسایکلین و ئایزۆترێتینۆین و هەردووکیان هەردووکیان حەبن، هەردووکیان بۆ چارەسەری زیپکە و کێشەی پێست زۆر بەکاریەن. لەوانەیە هەنێک کەس وا بیرکاتەوە ئەگەر بەیەکەوە بەکاری بێنێت زووتر چاکەبێت، پێستی زووتر باشەبێ، یاخود بۆ نموونە لە ماڵەوە عیلاجێکی هەبێت و بە پزیشکی پێستەکەی نەڵێت ئەویش دانەیەکی تریانی بۆ بنووسێت لە ماڵەوە هەردووکی بەکار بێنێ. یا هەنێک جار تەنانەت دووگیانە یا نا، ئا ئەمەش هەر پێم وابێ زۆر گرنگە. ئەو خانمانەشی دووگیانن لەگەڵیشی ئەوانەشی کە شیردەریشن لە هەمان کاتە زۆر گرنگە پێش وەرگرتنی هەر دەرمانێک بە پزیشک بڵێن یان بە دەرمانساز بڵێن کە ئێمە دووگیانین یان شیردەرین بۆ ئەوەی بتوانن ئەو دەرمانانە نەیەنێ کە کاریگەری لەسەر کۆرپەلەکەی دروست ئەکات چ لە ڕێگەی خوێنەوە یان لە ڕێگەی شیرەوە. زۆر باشە دکتۆرە بابەتێک کە هەیە زۆر گرنگە من دایم ئەو پرسیارانە ئەکەم کە ئێستا باوە لە ناو خەڵکا ئەو دەرمانانە هەمووی شوێنی تایبەتی خۆیە وەکو پێشتریش ئاماژە بە هەندێ دەرمانێ هەر بەردەوام ئەبێت لە ناو فێنکەرەوەیا بێ جا ماشەڵڵا ئێمە گەرماکەشمان گەرمایەکی زۆر زۆر بەهێزە هەندێ کەس لەوانەیە لە مەشغوڵیەتی ژیانی خۆیا و لە سەرقاڵی ئیش کردنی کاری ڕۆژانەی خۆیا دەرمانەکانی بەردەوام لە ئوتومبێلەکەیەتی یاخو لە عەلاگەیەکا بە خۆیەتی ئەمە وای لێکا کە گەرمایەکی زۆر لێی با وەکو ئەوەی کە ئێوە بەردەوام لە ڕووی زانستی تەندروستیەوە ئەم دەرمانانە کارلێکی ئەمێنێ وەکو چارەسەر یاخو بەرەو خراپی و ژەهر بوونەوە ڕوات؟ بێگومان وا باشترە کە بە هیچ جۆرێک لە ناو ئۆتۆمبێلا دانەنرێت چونکە ئەزانین لە وڵاتی ئێمە زۆر گەرمە. زۆر گەرمە و کاتێک لە ناو ئۆتۆمبێلیشا بێ هەستەکەی ئەبێ بە هەڵم ناو سەیارەکەت لەبەر خۆریشا هەر بوخارێک دروست ئەبێت بێگومان یان ئەوەتا دەرمانەکە هیچ کاریگەریەکی نامێنێ چارەسەر وەرناگریت کە بەکاریشی ئەهێنیت تەنها کات بە فیڕۆدانە یان ئەوەتا ئەبێتە هۆی دروستبوونی ژەهرێک کە زیانی زیاترە وەک لە چارەسەرەکەی بۆیە تاوەکو بتوانین لە سەیارە لە شوێنی گەرمە تاوەکو بتوانین لە سەلاجە دایبنێین. باشە دانەیەکی کە ئەمەیان بۆ مناڵ بۆ ئەو دایک و باوکانەی کە بەردەوام مناڵ لە نوێی شەوە خەبەری ئەبێتەوە یاخود پزیشکەکەی شروبێکی بۆ نوسیوە بڵێ بەم هەفتەیە بۆی بەکار بێنە بۆ کۆکەیەتی یاخو ئازارێتی یاخو نازانم تایەتی ئەم شروبە هەڵەگیرێ هەڵیەگرن بڕوا بکە لەوانەیە بە مانگ بە دوومانگ بمێنێتەوە ئیتر شەوە درەنگە بۆ کوێی بەرێ دوو کەوچکەکە بە قورگی ئەم مناڵەیە ئایا ئەم هەڵگرتنە و ئەم ماوە زۆرە ئەم دەرمانە تەندروستی مناڵەکە بۆ بەرەو خراپترە با یان بەرەو باشیە با یاخو چۆن ئێمە لە ژێر هۆشیاریا بین بۆ ئەو ماوەیە دە بەکاری بێنین کە دکتۆرەکەییە. تخوا با بێ بە دوو پرسیاریش. ئێمە خوشک و برا لە یەک خوێنین جەستەمان جیاوازە وەک ئەوەی بەڕێزی ئاماژە پێ. لەبەرئەوەی کە پورزاکەی پێی وتوە مناڵەکەی من ئەم شروبەی بۆ بێ بە سێت کڕیویانە. ئەمە ڕێگایەکی تەندروستە؟ بێگومان نەخێر. بۆ هەموو ئەو دایکانە پێم خۆشە بەڕێزت ڕێنمایی بی لەسەر. بە تایبەت لە دایکانە ئەم شتە زۆر زۆرە چاولێکەرییە ئەڵێت فڵان کەس ئەو عیلاجەی بەکارهێنا بۆ مناڵەکەی ماشەڵا مناڵەکەی زۆر قەڵەو و جوان بووە پێی منیش ئەمەوێ عیلاجەی بۆ بەکار بێنم بۆ نمونە شروبی ئیشتیهاکان یانی کاتێکا مناڵەکەی هیچ پێویستی پێی نییە ئەڵێ وەڵا ئەو بەکاری هێنا و مناڵەکەی قەڵەو بووە من حەزەکەم منیش حەزەکەم وەکو مناڵەکەم قەڵەو بێت. کاتێک مناڵەکەی فەحس کراوە هیچ کێشەیەکی نییە ئەم مناڵە مناڵێکی تەندروستە بەڵام وەکو چاولێکەری ئەچێ بەکاری ئەهێنێت بێگومان ئەمە زیانی زۆرترە مناڵەکە وزەی زۆرتر ئەبێت تەرکیزی کەمتر ئەبێتەوە وا باشترێکە ئەم چاولێکەریەمان نەبێت و ئەو عیلاجانەشی کە ئەیکڕین بۆ مودەیەکی دیاریکراو بێ هەیە هەڵیەگرێ ئەڵێ بۆی جارێکی تر ئەگەر وای لێهاتوو بۆی بکڕمەوە لەسەری بێگومان کێ ئەڵێ جارێکی تر تۆ حاڵەتێ و هەروا ئەزانی ئەو کێشەی پێشویەتی کێ ئەڵێت ئەو پێویستیە بەو دەرمانەی پێشووتر هەیە زۆر ئەو هەڵەیە هەیە بۆ نمونە یان ئەڵێ دەرمانی دژە بەکتریایان بەرێ کە شلکەکەی لەسەرە جاری پێشوو وا بۆ دکتۆر بۆی نووسیوە ئاخر کێ ئەڵێ ئەم جارە پێویست بەو دەرمانە ئەکا کێ ئەڵێ ئەم جارە حاڵەتەکەی بەو شێوازەیە لەوانەیە تۆ وا بیبینی بەڵام وا نەبێت بۆیە زۆر گرنگە دایکان بە تایبەتی هۆشیاریان هەبێت دەربارەی ئەو بابەتە. باشە ئێمە هەندێک جار ئەیبینین لە ڕیکلامی تەلەفزیۆنی هەندێک لە وڵاتان بۆ نمونە شروبێک هەیە بۆ گەدە ئەبێت خواردن یارمەتیە یا ئاسانتر هەزم بکرێت و ئەمانە ئا ئەمە ڕیکلامی هەر لە تەلەفزیۆنا ئەڕوا کام یەک لە دەرمانەکان بەڕاستی ڕێگە پێدراوە ئێمە خۆمان سەربەخۆ بەکاری بهێنین بۆ نمونە هەرام شروبە ئایا ڕێگە پێدراوە ئەگەر بۆ نمونە سەلاجەی ماڵی بەڕێزت سێرکەین کام یەک لە دەرمانەکان هەیە خۆت لە سەلاجەکەتا هەبێ یا لە ماڵی هاوڵاتیەکە بینی بەلاتەوە ئاساییە ئەڵێی ئەمە ئەبێ لە ماڵا هەبێ. ڕاستە دەرمانی ئازارشکێنەکان پێویستە لە هەموو ماڵێکا هەبێت دەرمانی دژە ڕشانەوە. ئەمە زۆر گرنگە کە بێگومان ئیتر لە وەرزی هاوینە هەنێک کەس بەهۆی گەرماوە مەعیدەیان تێکەچێ یاخود دەرمانمان هەیە کە بۆ حاڵەتێکە بێت ئەو کەسانەی کە لەناو سەیارەیان یان لەناو فڕۆکەیا بن دڵ تێکەڵاتنیان تووشە بێ پێی وترێ motion sickness ئەم حاڵەتانە ئاساییە. ئەها ئەمە چی باشە بۆ ئەو دڵ تێکەڵاتنە؟ بۆ هەر ئەوانە دژە هەستیارەکان بەکارێن جۆری دووسێ جۆری تایبەتمان هەیە بەپێی کەیسەکان ئەگۆڕێ کە کام جۆری دژە هەستیاری بەکار بێنێ. زۆر باشە مام پرسیارێکم زۆر کەس هەیە دەرمانێکی نەخۆشی درێژخایەنی هەیە بۆ نمونە شەکرەیە زەختە غودەیە ئەمانە بەردەوام کە تەواو بێ دەرمانەکەی بێ بچی بۆی بکڕی خوا منم پرسیارە لە دایکی خۆمەوە لێ دەکەم ئەو پاکەتەی کە دکتۆر بۆی نووسیوە ی شەکرەکەی کۆنتڕۆڵی کردووە لەو ڕەنگە نەبێ لەو پاکەتە نەبێ حەبەکە ناخوا. ئیتر خۆ کە یەی بۆ لای ئێوەش شەریکاتەکانمان پێ ئەڵێن ئەڵێن ئەمەیان باشترە لەوە بەس ئەو هەر ئەو ئا ئەو هەر ئەوەی ئەوێ. ئەم گۆڕینی دەرمانانە تا چەند کاریگەریە یاخود هیچ پێویست ناکا هیچ کەسێ قەلەق بێت و لەبەرئەوەی ئەم نۆعە دەرمانەی نەماوە ئیتر ناتوانێ دەرمان بەکار بێنێ یانی من ئەبێ بڕۆم بەدوای ئەو دەرمانخانەیە بگەڕم کەم دەرمانەی لێ با من لەو نموونە نەوعێکی تر بێ بەکاری ناهێنێ چونکە لە تەمەنی پێی نیە ئەگەر بەکاریشی بێنێ هەستەکا ئیسفادەی لێ ناکا بە دڵنیاییەوە. بێگومان ئەم شتە زۆر غەڵەتە. یەعنی هەندێک دەرمان بۆ نمونە دەرمانی دژە خەمۆکی ئەو دەرمانانەی کە بۆ مێشک و دەمار بەکارێن کەسەکە خۆی حاڵەتێکی هەیە حاڵەتەکەی تایبەتە وا باشترە کە دەرمانەکە هەمان دەرمان بێت چونکە ئەو کەسانە زیاتر هەستیاریان هەیە دوودڵن بەرامبەر ئەو شتانە وا باشترە هەمان دەرمان بێت. بەڵام لە ڕووی زانستییەوە تاکە دەرمانێک یاخود کۆمەڵە دەرمانێک کە پێویست دەکات هەمان شەریکە بێت لە کۆمەڵێک حاڵەتا یەکێک لەوانە هەیە هەستیاری بە شەریکەی تر هەیە کە بەکاری هێناوە ئەمەیان ئاساییە. هەندێ دەرمان وەکو نەخۆشیە درێژخایەنەکان هەروا باشترە لەسەر شەریکەکەی خۆی بێت بەتایبەت دەرمانی غودە وا باشترە شەریکەکەی نەگۆڕێ بەڵام دەرمانێک وەکو مەڵتی ڤیتامیناتێک کە بەکاری ئەهێنێت دەرمانێکی ئازاری سەرە هەر یەعنی پاراستۆڵێک ئەبێ ئیلا ئەو شەریکەیە بێت کە پاراستۆڵ هەر پاراستۆڵە پێویست ناکا ئەڵێ نا پزیشکەکەم ئەوەی بۆ نووسیم هەر ئەبێ ئەوەم بەنەوە. ئەی لەسەر quality بۆ نمونە زۆر جار ئەچی دەرمانێکە بۆی دوسیویت هەر ئەو بەڕێزانەی کە وەکو جەنابت لە ناو ئەو دەرمانخانەیان ئەڵێ ئەمەمان هەیە بەم بڕە پارەیە ئەمەشمان هەیە بەم بڕە پارەیە هەمان دەرمانیشە بۆ هەمان کێشە لە ڕووی ئەم quality یانەوە چەند گرنگە ئێمە هاوڵاتیان بتوانین ئەوە بەدەست بێنین خەڵک بیرکردنەوەیەکی هەیە ئەڵێ تا دەرمانەکە گرانتر بێ quality یەکەی باشترە ئیسفادەی زیاترە کاتێک دەرمانێک هەرزان بێ ئەڵێ بەخوا دیارە ئەوەیان باش نییە بۆیە وا هەرزانە. بێگومان لەبەرئەوەی هەموویان لە ڕێگەی وەزارەتی تەندروستیەوە ڕێگەپێدراون، هەموویان quality یان وەکو یەکە، وەکو یەک باشن، بەڵام مەسەلەکە ئەوەیە ئەویان تێچووەکەی زیاترە، ئەویان تێچووەکەی کەمترە، لەوانەیە لەو وڵاتە ئەو بەرهەمە زیاتر هەبێت، بۆیە بۆ ئەوان ئاسانتر بێ، ئەگینا لە ڕووی quality یەوە هەموویان یەک quality ن، یەک ئیشەکەن و کێشەشیان نیە. دکتۆر هانا بۆ لای ئێمە ئەمە نە دەرمان وەجبەی نامێنێ؟ وەڵاهی ئەوەیان نازانم مەگەر لە شەریکەکان بپرسن لەپڕ. وەجبەی نامێنێ ئەها تۆ بۆ نمونە دایکت هەر بە قسەکەی خۆت بۆ شەکرەکەی دەرمانێ بەکارەهێنێ هەر ئەڕۆیت بەردەوام لەسەرەوەی دوای فەترێک ئەڵێن وەجبەی نەماوە. کورە جارێکیان بە منیان وت دوو پاکەت سێ پاکەت بەرە لەسەری وتم کاکە بۆچی ئەم هەمووە بەرم بە پێی پێویست بیبەم. ڕاستەکەی جا هەنێ دەرمان هەیە زۆر زۆر باشە خەڵک زۆر ئیسفادەی لێ کردوە لەپڕ نامێنێ لەناو بازاڕا. ئەوە لە ناو لە لای مناڵان با بڵێن ئەوەش هەیە هەندێک مناڵێ شیری قوتی پێیان دایکەکان ناوێرن ئەڵێ ئەترسم ئا ئەمە وەجبەی نەمێنێ لە لای مام وەجبە نەمانە کێشەی لێ بەر لەوەی ماڵاوایی لە دکتۆرەکەی من یەک پرسیارم ماوە. فەرموو. ئەو هەر کەسێکی ئاسایی بۆ نمونە کۆمەڵێ لە ڤیتامینەکان یاخود کۆمەڵێ لەو ڤیتامینانە لە لای خۆی دایانێ ڕۆژانە بەکاری هێنێ ئایا ئەمانەش ئەگەر زۆر بمێنێتەوە خراپە بێت؟ بێگومان ئەگەر زۆر بمێنێتەوە هەم خراپە بێت. باشە. و لە هەمان کاتیشا نابێت بە بەردەوامی مەڵتی ڤیتامینات وەربگیرێت. باشترین جێگا بۆ هەڵگرتنی ئەوانیش هەر ناو سەلاجەیە؟ هەموویان لە ناو سەلاجە ئەبێت، بەڵام شوێنەکە نابێت لە ناو freezer و ئەمانە ئەبێت، هەنێ دەرزی هەیە وەکو دەرزی گەش و ئەوانە خەڵک ئەیکاتە ناو freezer ەوە لە کاتێکا خۆی ئەوە هەڵەیە تەنها ئەبێ لە دەرگای سەلاجە ئەبێت. باش جا جاری واشمان هەیە پاکسازی دەرمانەکان ئەکەین بۆ نمونە مۆڵتی ڤیتامینەکە دانەیەکی تیایە ماوە دەی با فڕێ نەیەم بیخۆم ئا ئەمەشمان هەیە. زۆر زۆر سپاس بۆ بەڕێزت سپاس بۆ زانیاریەکانت یاخوا ئەو هۆشیاریە لەبارەی بەکارهێنانی دەرمانەوە لەناو هەموومانا هەبێ. دەستەکانت خۆش بێت دکتۆرە سپاس بۆ تۆ.